ئێمە کوتلە کوردستانیەکان موتەفقین لەسەر ئەوەی کە ئێمە قەناعەتمان وایە ئەو داوامان لە حکومەتەوەی ئەو گۆڕانکاریانەی کە ئێمە داوامان کردووە بیکە یان عەلە لەقل لە سە تا سەتیش ئەوەی ئێمە نەکا شتێک لەو بینا بکرێ یعنی لەو بینا بگەینە جۆرێک لە تەسویە جۆرێک لە ئیتیفاق لەگەڵ حکومەتە بۆیە لەسەر ئەمە مەوقفمان یەکە و لەگەڵ کوتلەکانی تریشا کە ئەوانیش ملاحەزاتمان ملاحەزاتیان هەیە بڕیارمان داوە مەوقفمان یەکخین بۆی کە بتوانین بەیەکەوە زەختێک بکەین فشارێک دروست کەین بۆی کە بتوانین ئەو ملاحەزاتانەی هەمانە جێ جێی بکەینەوە. کەرکوک لەم ناوێ چیە؟ کەرکوک ئیلاقەی مستەقبەلی کەرکوکە، مەوزوعی ئەوەیە کە لە قانونی ئینتیخاباتی مەجالیسی محافەزاتە یانی قانونی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراقە، مەوزوعی کەرکوک ئەوەیە کە ئینتیخاباتی تیا بکرێ، کاتێک کە ئینتیخاباتی تیا کرێ مادەیەک تایبەتە بە کەرکوکەوە سێ فەقەرەیە، فەقەرەیەکیان پەیوەندی بە سجلی ناخبینەوە هەیە کۆتاییمان پێهێناوە، فەقەرەیەکیان پەیوەندی بە تەوزیعی مەناسبەوە هەیە واتە دابەشکردنی پۆستەکان لە کەرکوکە ئەمەشمان کۆتایی پێهێناوە، فەقەرەی سێ پەیوەندی بە مستەقبەلی کەرکوکەوە هەیە ئەوەی کە لە قانونەکان نووسراوە نادەستوریە کە ئەڵێ مستەقبەلی کەرکوک بدرێتە دەست دەنگدان لەلایەن ئەنجومەنی نوێنەرانەوە ئێمە بۆمە ڕازی نین لەبەرو یەکەم پێمان وایە نادەستوریە دووهەم مەوزوعێکە لە ڕووی سیاسیەوە کاتی خۆی ئەم مادەیە کاتێک نووسراوە بارودۆخەکە شتێکی تر بوو ئێستا دوای شانزەی ئۆکتۆبەر شتێکی ترە بۆیە ئەم مەوزوعەش بەلای ئێمە مەوزوعێکی حەتمیە مەوزوعێکی مەسیریە و جگە لەو پێچەوانەی دەستورە کەرکوک بە ناوچەی جێگە ناکۆک حسابەکرێ ناوچە جێگە ناکۆکەکان نەک بە دەنگدان یەکلایی نابێتەوە، دەستوور لە مادەی 140 ئالیاتی بۆ تەهدید کردووە، ئەو ئالیەتانە تەتبیعە و ئیحسایە و دوایی ئیستیفتایە، لەبەرئەوە ئەمە ئالیاتی خۆی هەیە، پێشتر لیجانی تایبەتمەندی هەبووە، یانی کۆمەڵێک ئیجرائات و تەعلیماتی تایبەت بە خۆی هەیە کە ئیشی بۆ بکرێ، مەکتەبی بۆ دروست کراوە لە ماوەی ڕابردووە بۆ ئەم مەوزوعە، لەبەرئەوە ئەمە خۆ هەر تەنها کەرکوک و ئەو ناوچانەش نییە کە بە نیسبەت ئێمەوە زۆر شوێنی تریش هەیە لە ناوچەکانی تریشا لە عێراقا بە ناوچەی با بڵێین متنازع علیه حساب ئەکرێ یان بە ناوچەی جێگە ناکۆک حساب ئەکرێ ئەم ناوچانە بە دەنگدان لەلایەن پەڕلەمانەوە نابێ حەسم کرێ جا ئێمە چۆن بۆ مەنتیقەکانی تر پێمان وایە ئەبێ چۆن ئەوان پێیان وایە بۆ مەنتیقەکانی تر ئەبێ بە دەستوور بێ ئەبێ بۆ کەرکوک و ئانش بە پێی دەستوور یەکلایی بکرێت و ئێمە ئەم داوایەمان لێ کردوون ئەگەر ئەوان ئیستیجابیان بۆ ئەم داوایەمان هەبێ ئێمەش بۆ بابەتەکانی تر ئیستیجابەمان ئەبێ کە پەیوەندی بە مەوزوعی ئینتیخاباتی پەڕلەمانی عێراق و کۆمەڵی قەزایی تریشەوە هەیە. هەندێک لایەنی کوردستانی دەڵێن، هەندێک فراکسیۆنە کوردستانیەکان دەڵێن ئەگەر حکوومەتی عێراق پابەند نەبێتن بە بڕیارەکانی ئەو و پێشنیارەکانی فراکسیۆنە کوردستانیەکان ئەوا خۆیان لە پرۆسەی سیاسی ئەکێشنەوە. ئەوە ئەم ئیشە تەنها بە پەڕلەمان نابێ، ئەگەر بڕیاری با بڵێین کێشانەوە لە عەمەلی سیاسی بێ ئەبێ هەمووی بگرێتەوە، بە تایبەتی لە سوڵتەی تەنفیزیەوە دەبێ دەست پێ بکا. لە پەڕلەمان و نا پەڕلەمان ئێمە چەند جارێ مقاتەعەمان کردووە ئەبێ ئەو کاتە ئەگەر بڕیاری مقاتەعە بدرێ ئەبێ هەر لە سەرۆک کۆمارەوە مقاتەعەی بکا حەتا دوا مۆزەف و دوا مدیر عام لە بەغا نەک ئەوەی کە تۆ بەس تەنها بڵێی پەڕلەمانتار بڕواتەوە ئەگەر قەزیە مقاتەعەی سیاسی بێ جارێ نەگەیشتووەتە ئەوە ئەگەر قەزیە مقاتەعەی سیاسی بێ بە تەنها بە پەڕلەمان ناکرێ بە تەنها بە پەڕلەمانتار مقاتەعەی سیاسی ناکرێ مقاتەعەی سیاسی وەکو باسم کرد ئەگەر بڕیاری لێ بدرێ بکرێ ئەبێ هەر لە ڕەئیس جمهورەوە مقاتەعەی سیاسی بکا حەتا وەکو فەڕاشێک لە بەغا کە کورد بێ یانی ئەبێ ئەو کاتە هەمووی بچێتەوە نەک بە تەنها بێ ئێمە چەند جارێک مقاتەعەی سیاسیمان کردووە بەڵام لەو لاوە کە خەڵکی تر خەریکی دەوام کردنی خۆی بێ هیچ نەتیجەیەکی نابێ جارێ نەشگەیشتۆتە ئەوە. ئێوە لەسەر ئەم خاڵانە یانی کۆک نین کەوا بڵێن ڕۆژێ لە ڕۆژان مقاتەعەی سیاسی. ئەخ جارێ نەگەیشتوینەتە ئەوە جارێ ئێشتا هینی ترمان بەدەسەوەیە جارێ ئێشتا ئێمە لە قۆناغی ئەوەین کە خەریکی ئەگەر گفتوگۆ ڕێگایەکان مفاوەز داخران. ئەگەر ڕێگایەکان داخرا عەرەب ئەڵێ لکل حادث حدیث.